ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. ئەو زەمانەی دین پێوەر بوو، تەنها شەرعی خوا سەروەر بوو. ئەو زەمانەی دین پێوەر بوو، تەنها شەرعی خوا سەروەر بوو. هەر هەموو تاک تاکی گەلان بوون و مافیان دەستەبەر بوو. هەر هەموو تاک تاکی گەلان بوون و مافیان دەستەبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. ئەو زەمانەی دینی خوا بوو، شەرعی خوایی پێشەوا بوو. ئەو زەمانەی دینی خوا بوو، شەرعی خوایی پێشەوا بوو. شرکی جوولەکە و دیانان مافی سەلماوی ڕەوا بوو. شرکی جوولەکە و دیانان مافی سەلماوی ڕەوا بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. ئەو زەمانەی دین ڕێباز بوو، پاکی خوا ویستی نیاز بوو. ئەو زەمانەی دین ڕێباز بوو، پاکی خوا ویستی نیاز بوو. سەرکەوتن خۆی پێ بە پێ هات، گەرچی ڕێ سەخت و هەوراز بوو. سەرکەوتن خۆی پێ بە پێ هات، گەرچی ڕێ سەخت و هەوراز بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. کاتێ دین گەشەی دەروون بوو، دید و ڕێ زۆر گەش و ڕوون بوو. کاتێ دین گەشەی دەروون بوو، دین و ڕێ زۆر گەش و ڕوون بوو. هەر هەموو تاکی موسوڵمان لە جیهاد بێ چەند و چوون بوو. هەر هەموو تاکی موسوڵمان لە جیهاد بێ چەند و چوون بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خوا ویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. ئەو زەمانەی کە موسڵمان دەبوونە بەرهەمی ئیمان. ئەو زەمانەی کە موسڵمان دەبوونە بەرهەمی ئیمان. پەرژینی ئوممەت جیهاد بوو، مێژوو دەڵێ وایە دیمان. پەرژینی ئوممەت جیهاد بوو، مێژوو دەڵێ وایە دیمان. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خواویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خواویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. ئەو زەمانەی خواپەرستان ڕۆحیان خستبووە سەر دەستان. ئەو زەمانەی خواپەرستان ڕۆحیان خستبووە سەر دەستان. بۆ بەرزی دین و ئازادی بەڕووی جیهانا دەوەستان. بۆ بەرزی دین و ئازادی بەڕووی جیهانا دەوەستان. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خواویستی سێبەر بوو. ئەو زەمانەی دین ڕێبەر بوو، دادی خواویستی سێبەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. هەر هەموو تاک تاکی خەڵکی شاد و هێمن بەختەوەر بوو. شاد و هێمن بەختەوەر بوو.